دەست پێەکەین و باسی تەوەرێکی ترەکەین. باسی فۆتۆگرافیەکەین. سەر و سەودا و زۆر باشە لەگەڵ کاری فۆتۆیاتەوە نییە؟ بە ساڵانێکیشە لێی دوور کەوتویتەتەوە. وەڵا ساڵێک ساڵ و نیوێکە. قەینا بەس بۆ مۆبایل هەر خەریکە خۆی سەر مۆبایلیش جێگرەوە ئەکا. باشە بۆ نمونە کامێرا لەگەڵ مۆبایلە چ جیاوازێکیان هەیە گەر فۆتۆی پێ بچرکێنی ئەگەر لێی بزانی هەر هەمان quality یان جیاوازن؟ نا هەمان quality نیە ئەمە manual ی هەیە یانی واتە بە دەستکرد تۆ ئەبی بە عەقڵی کامێرەکەت واشتوانی بیخیتە سەر auto سەوزەکەیە ها کامێرە سەوزەکەیە ئەوە بێ بە عەقڵی تۆ بەدڵی خۆی فۆتۆ نازانم دیقەتی شتێکم ماوە زۆربەی زۆری فۆتۆگرافەر و کامێرەمانەکان ئەو auto یە زۆر بەکار ناهێنن نازانم بۆچی کامێرەمان و فۆتۆگرافەری professional نابێ بەکاری بێنێ بەکاری ناهێنێ ئێ کەواتە ئەمڕۆ لەسەر کاری فۆتۆگرافی گفتوگۆ کەین با بزانین ڕێگا دروستەکانی بەکارهێنانی کامێرا چییە بۆ نمونە بۆ بۆنە جیاوازەکان بۆ کاتە جیاوازەکان بۆ وەرزە جیاوازەکان چۆن و بە چ شێوازێک تۆ بتوانی فۆتۆیەکی زۆر جوان بچرکێنی ئینجا ئەمڕۆ یەکێک لە فۆتۆگرافەرە زۆر باشەکانمان لەلا ئامادەیە کە ئەو بە وردی قسەمان لەسەر بابەتەکە بۆکە کاکە حاکم محەممەد فۆتۆگرافەر و ڤیدیۆگرافەریشە کاکە محەممەد سڵاو لەبێ کاکە حاکم ببورە زۆر بەخێر بێ سەرەتا سپاسی بانگێشت و میوانەکەتانەکەم و سپاسی کەناڵی کورسات ئەکەم کە هەمیشە کەناڵی هەمووان بووە و یارمەتی دەری گەنجان بووە منیش ئەمڕۆکە وەک حاکم محەممەد وەکو فۆتۆگرافەر و جگە لە بواری ژیانی خۆم کە بەشی پەرستاریم حەزم کردووە لەم بوارە خولیا و ئامانجەکانی خۆم بەرەو پێشووتر بەرم و لە ڕێگەی ئەم شاشە جوانەوانە بتوانم ئەمڕۆ ئەو زانیاریانی هەمە لە بیگەیەنم بە خەڵکی و بتوانن سوودی لێ ببینن و هەنێ لە بەرهەمەکانم پیشانی گەنجانی وڵاتەکەم و بینەرەکانی ئێوەش بەم. زۆر سوپاس بۆ تۆ. تۆ فۆتۆگرافەر و ڤیدیۆگرافەریشی. بۆ نموونە کەسێک کە فۆتۆگرافەر بێ ئەتوانێت کاری ڤیدیۆیش بکا بە هەمان شێواز یاخود بە پێچەوانەکەشیەوە؟ بێگومان کاری فۆتۆگرافی تەنها لایەنێک نییە تۆ بڵێی لەو بوارەیا کارەکەم بەڵکو زۆر بواری تر ئەگرێتەوە کە تۆ سەیری ئەو سینەماکان یاخود کۆمپانیاکان یاخود بوارەکانی ڕیکلام و زۆربەی بوارەکانی دیکەش کەی هەردوو لایەنی پێویستە هەم بواری فۆتۆگرافی هەم بواری ڤیدیۆگرافیش چونکە تەواوکەری یەکترین بە تەواوی ئەگەر تۆ زۆربەی یاریزانە بەناوبانگەکان سێر بکەی یاخو ئەکتەرە سینەماییەکان هەم بە trailer هەم بە وێنەش بوارەکانی خۆیان ئەخەنە پێش خەڵکی و بۆی بیبینن ئەگینا هەر کەسێک بڵێی فۆتۆگرافەرە بەڵێ ئەتوانێت کاری ڤیدیۆگرافیش کە. ڕاست کاکە حاکم زیاتر بواری بوارت بۆ خۆت جیا کردۆتەوە بۆ نمونە هەندێک فۆتۆگرافەر هەیە تەنها خەریکی چرکاندنی وێنەی سروشتە هەندێک هەیە فۆتۆ مۆدێلی نەکا ینی تەنها پۆرترەیت ئەگرێ هەیە مەسەلەن وێنەی بووک و زاوا ئەویش بێگومان بەشێکە لە جۆرەکانی فۆتۆگرافی. ئێستا وەکو ژیانی تایبەتی من کاری بووک و زاوا یاخود ئەو کەسانی کە بواری تەخەڕوجن یاخود ڕۆژی لەدایکبوونیانە من بە زۆری ئەو بوارانە ئەگرم یاخو ئەو شوێنانەی کە ڕیکلامیان پێویست بێ بۆ بواری ڤیدیۆگرافی بۆیان ئەنجام ئەیەم بەڵام بەڵێ هەر کاتێک کەسێک یەتە ناو بواری ڤیدیۆگرافی یاخو فۆتۆگرافیەوانێ پێویستە لایەنێک و بوارێکی خۆی جیا بکاتەوانێ چ بواری سروشت بێ یاخو ئەو ئاژەڵانەی کە مەترسیدارن و لە دوورەوانێ پێویستە وێنەیان بگیرێ و یاخو ڤیدیۆیان تۆمار بکرێ بە هەمان شێوە منیش یەکێ لە بوارەکەی خۆم بریتیە لە تۆمارکردنی ئەو کەسانەی کە ڕۆژی لەدایکبوونیانە یاخود بوک و زاوان یاخود graduation یا تەخەڕوجن. باشە ئینجا ئەم ڤیدیۆیانەی کە بینین هەمووی کاری بەڕێزن کە ئەنجام یاوە دەستە خۆش بێ ئەم کارە چیە کە کردوتە ئەمە کارێکی سینەماییە لە ژوورەکەی تایبەت لە ژوورەکەی خۆشمان ئەنجامم ماوە بە هەمان شێوە ڕۆژی لەدایکبوونی نفەرێکە بۆم ئەنجام ماوە لەگەڵ کۆمەڵە کەسێکی ترام بەتانەمان پێشکەش بە خەڵکی کردوە. باشە تۆ چۆن فێری کاری فۆتۆگرافەری بووی سەرەتا کاکە حاکم کەسێک هەبوو لە خێزانەکەتانە ئەم کارە بکا یاخود هاوڕێیەکت چۆن بوو هاتیتە نێو ئەم بوارەوە؟ سەرەتا سپاسی خوای گەورە ئەکەم دواتر خێزانەکەم کە هەموویان هاوکارم بوون و هەروەها برادەری ئازیز و خۆشەویستم دکتۆر تێکان کە وەکو face brand ێکیش هاوکارم بووە لەم کارەیا من لە مناڵیەوانێ خولیای فۆتۆگرافی بووم واتە چۆن بڵێی کاری فۆتۆگرافیم زۆر کردوە بە مۆبایل بە مۆبایلەکەی دەستمەوانێ حەزمە کرد زۆربەی ئەو کەسانی لەو دەوروبەر من داوای وێنەگرتنم لێ بکەن یاخود ڤیدۆ تۆمارکردنم لێ بکەن هەتاکو پەرە بەم بوارەیا و وردە وردە کامێرام پەیا ئەکرد و یاخود وێنەم بە کامێرای خەڵکی کڕی بڕیا بڕیارم ما ئیتر کامێرایە بۆ خۆم پەیا بکەم ئیتر وردە وردە دەستم کرد بە بواری فۆتۆگرافی و خولیاکەم گەشە پێ کرد و زیاترم کرد. باش لە فۆتۆگرافی با بڵێین wedding photography یانی ئاهەنگ و بووکە زاوایە یەکێک لەو شتانی کە زۆر قورسە بۆ photographer ئەوەیە کە بزانێ شێوازی وەستانی ئەو کەسە هەنزاوە جار وایە زاواڵە نازانم دەستم چی بۆم خۆ نابێتەوە دەستم زیایە چوزانم نا یعنی ئەو photographer ە جگە لەوەی دەبێ چاوی لای گۆشەی وێنەکەی بێ فۆتۆکەی بێ ئەبێ ئەوەش بزانێ کە چۆن بە کەسەکە بڵێ ئاوا بوەستە بەڵێ ئەو حەرەکە بۆی و فۆتۆکانی بابەتانە جیاوازتر ئەزانیت؟ بەڵێ بێگومان کاتێک کەسێ داوای وێنەگرتنمان لێکا سەبارەت بە بۆنەکەی بۆنە پرسیاری لەکەین ئایا تۆ بوک و زاوا یاخود خەنەبەندانە یاخود ڕۆژی لەدایک بوونە ئێمە لەلایەن خۆمانەوە کۆمەڵێ لەتقە و شێوازی وەستان و ستایلیان پێ ئەڵێین بۆی بەو جۆرە مۆدێلە بۆستە لە کاتی وێنەگرتنەکە پێشەکی کۆمەڵێک وێنەی بۆ حازرەکەین کە بتوانێت ئەو کەسە بۆ شێوازە بۆستێت و مرتاح بێ و هەروە یەک هەر کەسێکەوە بۆ کەسێکی تر بواری وێنەگرتنەکەی جیاوازە بۆ نە کەسێ حەزەکە بە شێوازێ دەرکەوێ لە ناو کافێیەکا بێ حەزەکا بۆ نمونە لە سروشتا دەرکەوێ کەسی وا هەیە بۆ نمونە حەزەکا لە شوێنە دێرینەکانا دەربکەوێ بۆیە بە پێی ئەو شێواز و ئەو شوێنەی کە ئەو ئەیەوێ ئێمە شێوازی وەستان و دیاریکردنەکەی باش بۆ ئەدۆزینەوە. زۆر باشە زۆر کات هەندێک بابەت هەیە بێ بە ترێند لە بەڵێ. دنیای تر بۆ کاری بوک و زاوا بێ وێنەگرتنی بوک و زاوا بێ یاخود بۆ ئاهەنگی دەرچوون بێ ئیتر بۆ زۆرێک لە بابەتەکان تۆ تا چەند لەگەڵ ئەم ترێندانەی تا چەند هەوڵی ئەوەت داوە ئەو بابەتانەش لێرە بۆ هاوڵاتیانی ئێمە تۆمار بکەی و یادگارە جوانانە و هەروا بۆ ئەم ساڵیش بۆ نمونە چی ترێند دەبێ بە تایبەت بۆ بوک و زاوا با باسکەین. بە شێوازێکی زۆر خوێندکارەکانمان کاتێ تەخەڕوج بکەن ترێندیان پێویستە یانی حەزەکەن دەربکەون یاخو بوک و زاواکان حەزەکەن دەربکەون بۆیە سەیری ئەو شێوازە ڤیدیۆیانە ئەکەن کە لە ناو کوردستانە یاخو لە دەرەوەی کوردستانیش هەیە و ترێندە و باوە بە زۆری بۆ نموونە لە بواری فۆتۆگرافیا ئێستاکە ترێندێ زۆ زۆ باوە بۆ بوک و زاواکان هەڵانی مستیلێ بەرەو ڕووی کامێراکە کە ئەکەوێتەوە دەستی بەرامبەری بۆ نمونە ئەگەر زاواکە هەڵی با ئەکەوێتەوە دەستی بووکەکە بەم شێوازە ئەم ڤیدیۆ زۆر ئێستا ترێندە بۆ ئەمساڵ بۆ 2026 کورە لێنزەکەتان ئەشکێنم وە. بۆیە لێنزەکەش ئەشکێنم بەڵام ئێستا ڕێگایەکی تریشمان دۆزیوەتەوە بۆ ئەوە بە green screen ئەیکەین واتە چۆن بڵێی مستیلەکە لە بە green screen ەکە خولێنەوانێ و دواتر بە edit دای ئەنینەوە بۆیان واتە edit یشەکەن بەڵێ لەناو فۆتۆکان لە ناو فۆتۆگرافیا باش. یەکەمین بوار کە تۆ پێویستە بیزانی کەڵککردنی وێنەکانتە ئەوە لە لە wedding زۆر لە هەمووی فۆتۆگرافیە بەڵێ ئەگینا لە بوارەکانی لە ترا بواری لە هیچ ترا کاتێکا قبوڵ نییە قبوڵ نییە باشە وەن تەنها لە wedding photography ئەویش ڕێگا درێ دەستکاری ڕەنگ بوک و بکرێ زاوا لەبەر بەڵێ. دڵ و سایکۆلۆژیای بوک و زاوا یەک بابەتی تر بوک و زاوای جاران هەمیشە بە بوکەکەیان وت تۆ لە پێشەوە بە بە زاوەکەشیان وت ئادی ناوقەدی بگرە و ئا ئاوا لە پشتیەوە تۆزە بوەستە بیخولێنێتەوە ئا نەک بیخولێنێتەوە ئا. یانی بۆ نمونە هەر یەکێ بۆستە. ئا ئەو شێوازە وەستانە هەستەکەی ئەگەر تۆ تەماشای وێنەکانی ساڵانی زۆربەی زۆری هەشتاکان بەو و شێوازە بووە نەوەدەکانیش وایە. بکەی بەخوا تا 2000 و تەسەوەرەکەم پێنج و شەشیش هەر وا بووبێ وایە. بەڵێ. یەکێک کەم بوک و زاوا هەیە وەڵای من بۆ زۆر ماڵ چوومە یانی ئەو وێنەیەم بینیوە ڕاستەکەی. ئەزای کاماڵە ئا. ئەدی هەستە بەخوا هاوڕێیانمان تۆزێک هەڵەسینەوە باشە ئێ فەرموو. ئێ دەی. ئەم فۆتۆیە بوو. نیوەی بوو گوزاوای کوردم فۆتۆی هەبوو وایە ئێستا ئەمانە گۆڕاوە ئێستا ئەمانە گۆڕاوە ئاوای لێ هاتووە ئەستەکەم شکڵی تری بۆ هاتووە بەڵێ بێگومان شێوازی وێنەکانمان گۆڕاون ئێستاکە تەنها ئەوانە نییە چۆن بڵێی وێنەی پێشکەوتووتر هاتووە شوێنەکان بەپێی بووک و زاواکە لەتقەکانە گۆڕین شێوازەکانیانە گۆڕین ئەوەی ئەوان بیانەوێ مەبەستیان بێ ئێمە ئەویان بۆکەین بەڵام ئێمە خۆمان زۆرترین بواری ئەوەمان هەیە کە ستایل بۆ کەسەکە ڕێبخەین دیزاین شوێنەکەی بۆ ڕێبخەین کە بتوانین وێنەیەکی جوانتری بۆ بکەین وێنەگرتن تەنها ئەوە نییە تۆ بڵێی وێنەی ئەو کەسە ئەگرم ئەو بابەتە بەڵکو پێویستە background ی کەسەکەش جوان بێ لەگەڵ شتیشان بۆ شارنەوە لوت بچووکەکەنەوە چوزانم زیپکە ناهێڵن ئەوانەشان بۆ دەموچاویان بۆ چاکەکەین هەنێ زۆرجار بۆ نمونە کەسی وا هەیە دەموچای خوا خواویستی وا دروست کراوە کە بۆ نە پەڵێک لە دەموچایا هەبێ یاخو بابەتێ ئێمە ئەوانەشیان بە edit ئەگەر ئارەزووی خۆیان بێ بۆیان لابەین. باشە ئێوەی photographer وەکو خۆت با نەڵێم ئێوە تا چەند دڵتان گەورەیە کە وێنەیەک ئەچرکێنن وێنەکەمان پیشان بەنەوە هەر ئەو دەقەیە بۆچی زۆر کات پێتان ناخۆشە من زۆر دیقەتی ئەوم ماوە photographer کە وێنە ئەچرکێنێ. کە ئەوەی وێنەکەی بۆ نمونە بۆ چرکانەوە پێڵێ ئادی با سەیرێکی وێنەکە بکەم و بزانم جوانم دەرچووە هەستەکەم زۆر پێتان خۆش نییە وێنەکە ئەو دەقەیە ببینێتەوە ئەو کەسە بۆچی؟ بەڵێ بێگومان زۆر فۆتۆگرافەرێ بۆ فۆتۆگرافەرێکی ترە گۆڕێ ئێستاکە لەو کاتەیە کە تۆ داوای ئەو وێنەمان لێکیتەوە لەوانەیە ئەو وێنەیەت گونجاو نەبێ یان حەز بکەم دواتر edit ی تیا بکەم یاخۆ تا وێنەیەکی تر و بگرمەوانێ بۆی جوانتر دەربچێت و ئەوەی تریان و پێ پیشان بم. ئێستا ئەگینا فایل وەک هەیە. نییە فێڵ و لێ بکەین. با من وەڵامێکی بکەش بەمە. باشە فایل هەیە پێڵێن raw. بەڵێ. فۆتۆگرافەرەکان ئەزانن raw چییە. بەڵێ. واتە فۆتۆیەک بە خامی ئەگری. تەبعەن حەقیقەتی ئەمانە وێنەکەتە. mode ی هەیە واتە هەڵێبژێری کە ئەتەوێ لێرەیا چ ڕووناکی چۆن بێ باشە فەتحە یان عەدەسەی کامێرەکە و چۆن بێ ئەمانە هەمووی ئەەکەی تەنها شتێک لەسەر فۆتۆگرافەرەکە ئەوەیە با بە زمانێکی زۆر سادە بیڵم تەڵخی و ڕوونیەکەیە focus و نیەتەکەی کە لە زمانی فۆتۆگرافیا هەیە کاتێک فۆتۆگرافەرێک ئەچێتە ناو هۆڵێک و بۆ یەکەم جارێتی لەگەڵ بۆ منە ڕەنگە هونەرمەندێک بێ لەگەڵ فریا ناکەوێ ئەمانە بکا ئەیخاتە سەر raw لێ بەس فۆتۆگرێ ئەیباتەوە ناو فۆتۆشۆپ یان هەر هەر بەرنامەیەکی تر خامە بە دڵی خۆی لە ناو کۆمپیوتەرەکە ڕووناکی و شت چاکەکە ئەوە لە مۆبایلە هەیە ئەو شتە؟ سەیری بەس فایلەکە هەیە پێش پێش پرسیارێک کرد و جیاوازی ئەوەشم هەر لێ کردی وەڵا تازە بیکە بە یەک ئێ. بەڵێ جیاوازی نێوان کامێرا و موبایل ئەوەیە کامێرا focus ی زیاترە و هەروەها ئەو لێنزەی کە پێوێتی تۆڵ تەڵخیەکەی بۆ دیاری ئەکا چۆن بڵێی هەموویان هەم shutter هەم ISO هەم aperture کە فەتحەی پێ ئەوترێ ئەو کەسانی کە فۆتۆگرافەر بن لێی ئەزانن ئەمانە واتا چی هەموویان بۆ داخلکردنی ڕووناکین بۆ ناو سیستەمی کامێراکە و بەڵام بە شێوازی جیاواز جیاواز بۆ نمونە کە ISO یە سەر بە ڕووناکی کارەکا هەتاکو ISO زیاتر بێ ڕووناکی وێنەکە و زیاترە بێ یاخو ڤیدیۆکە و زیاترە بێ بەڵام ئەگەر بێت و aperture کە فەتحەیە زیاتر بێ وێنەکە و تاریکترە بێ ئەتاکو کەمتر بێ وێنەکە و ڕووناکتر و ئەمانە بۆ ڤیدیۆش ڕاستە؟ بەڵێ بۆ ڤیدیۆش هەمان شتە تەنها ئەوەیە ڤیدیۆکە جوڵاوە بن کە وێنەکە وەستاوە بە هەمان شێوە بۆ نمونە تاکو تەڵخی زیاتر بکەین ئەو کاتە پێویستە فەتحەکەم کەینەوانێ بەڵام لە کامێرای موبایلە ئەم شتانە بە کەمتر بەردەستن. بۆ بینەرێک داماوە خوایە گوێزی بۆ بەڵێ بینەری داماوە فۆتۆگرافەرێک بەڵام زیاتر بۆ لەم کەسانی بابەتانە فۆتۆگرافەرن لە ئا بوارەکەیا تێگەن. شارەزاترن لە لێزان. سێ کوچکەیەک هەیە لە فۆتۆگرافیا بێ ئەو سیانە بەڵێ. بزانە وەکو خۆت باسیەکەی تۆ باسم بۆ بکە مناڵ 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 خۆ تۆزێ کارکردن لەگەڵ مناڵە وەستانی مناڵ تۆزێ قورسە خۆ پێش و مابێ ئەوەش ئەکەن وانیە لەمەیان چۆن مناڵ کاتێ ئێمە ڕازیەکەن؟ مناڵێک کە لە دایک ببێ دایکەکە ڕابێ حەزەکا لە پشتی وێنەی بگرێ. کامێرەکەوە سەرچۆپی بۆ بگری. سەرچۆپی بۆ کاتێ مناڵێ لە دایکە بێ دایکەکە حەزەکا وێنەکەی مناڵەکەی بۆ یادگاری هەڵبگرێ لە ئەلبومێکا بۆیە داوا لە فۆتۆگرافەرێک ئەکا یاخود ڤیدیۆگرافەرێک ئەکا بۆ نمونە وێنەکانی بۆ تۆمار کات یان ئەو ڕۆژە بۆ تۆمار کات و لە داهاتووە وەکو یادگاریەک بمێنێتەوە چونکە وێنەگرتن تەنها شتێکی سادە نییە بەڵکو مێژووە مێژووی کورد و هەر وڵاتێکی تر بە وێنەیان نیشان ئەدرێت و ئەناسرێتەوانێ بۆیە مناڵیش کاتێ ئێمە وێنەیان بگرین کەمێ زەحمەترە لە چاو کەسێکی گەورە یاخو ئاساییە ناوەستێ یاخو لەو کاتەیا خەوێ یاخو هەڵەسێتەوە یاخو ئەگری پێویستە ئێمە کۆنترۆڵی هەموو ئەو بابەتانە بکەین زۆر جار ئێمە بە زۆری edit یان بۆ بەکارێنین لەبەرئەوەی مناڵ زۆر جار ناوەستێ یاخو دەموچاو ئەیا بەیەکا یاخو ئەگری یاخو هەر بابەتێکی تخوا AI بەکارێنن یان نا؟ زۆر جار ویستم ئەوەش باس بکەم. زۆر جار AI لە هەنێ وێنەی ترا بەکارێنین یانی بۆ لە چیا؟ بۆ نموونە بۆ بووک و زاواکان بۆ نموونە حەزکا پشتەوەی کەسەکە لە شوێنێکی تر بێ یاخود background ەکەی بۆ نمونە وڵاتێکی تر بێ حەز بکا بە ڕاستەقینەی دەرکەوێ ئێستا AI کاری بۆ ئاسان کردووە یعنی بەڵام بەڵام هەیە حەز بکا background ەکەی مالیزیا بێ بەڵێ هەمان بەو شێوازەیە بەڵام خۆی ئێمە هەوڵین هەتاکو زۆرترین کات هەوڵین کارەکانمان سروشتیتر بن و کاری دەستکردی خۆمان بێ نەوەکو دەستان پەنا خۆش بێ. بەرینە بەر AI و هەن generate ێک کە بە دڵی خۆی بۆمان دروست کا. بێگومان دەستت خۆش دەستەکانت بێ خۆش کاکە کاکە حاکم حاکم. سوپاس بۆ تۆ بە هیوای بەردەوامیت ماندوو بەهیوای نەبی سەرکەوتن و دەست بەردەوامی خۆش ان شاء سوپاس اللە بۆتان. دەستت خۆش سوپاس ان بۆ شاء اللە ئامادەبوونت. ئێمەش هیچ.